وەرە وەرە دەڕۆی. وازم لێ بینە، وازم لێ بینە، وازم لێ بینە. ئاو هەیان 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 ئاو هەیان. چی بۆ هەڵگرت دیسان؟ ئاو ئاو. لە تەنیشتایە. دیسان خەوت بینیوە؟ دیسان خەوت بینیوە؟ هەڵگر. پێم بڵێ چیتە؟ چەند مانگە تۆ ئارامیت لەم ماڵەیا نەهێشتووە. بۆ وا ئەکەیت؟ پێم بڵێ چیتە؟ قسە بکە. هەیان ئەو کابوسە وازم لێ ناینی، کابوس وازم لێ ناینی، ئەمنی کوشت. باشە پێم بڵێ چیتە؟ چی چیتە؟ دەی وەرەوە سەر خۆت، وەرەوە سەر خۆت. هیچم نییە، هیچم نییە، بڕۆ وازم لێ بینە. وازت لە ئیش هێنا، کەسوکارت هەمووی وازیان لە تۆ هێنا، بەڵام دڵنیابە هۆگر من قەت واز لە تۆ ناهێنم، دەستبەرداری تۆ نابم. هەمووتان وازم لێ بینن، بڕۆ بڕۆ هەیان. من واز لە تۆ ناهێنم. باشە من دەڕۆم. دانیشە دیسانە چی ئەخۆیتەوە؟ دەڕۆم وازم لێ بینە. ئەڵێم دانیشە هۆگر، بەسە واز لە خواردنەوە بێنە. هەیە وازم لێ بینە، ئەمن دەڕۆم. ناوەڵە ئەتوو بڕۆ، بڕۆ وازم لێ بینە هەیە، بڕۆ بڕۆ دەرێ. خوایە گیان زۆر شوکرم، خوایە شیفای بە. بەیانی چین بۆ دکتۆر. ئەمن شێتم، ئەمن شێت نیمە، بڕۆ دەرێ هەیان، هەیان بڕۆ دەرێ، بڕۆ دەرێ. هۆگر دوێنێ شەو دوو سێ جاریکە داچڵەکیت، هەر خەوتە بینی. بۆ پێم ناڵێی ئەو شتە چییە؟ هیچ نییە هەیان گیان. مەڵێ هیچ نییە، شتێک هەیە. بێ هۆکار تۆ بۆ وات لێ هاتووە؟ تەواو باشە، من ئەچمە دەوام. ئێرە کۆکەمەوە؟ نا نا، لێگەڕێ بە خۆم خڕی دەکەم. بە قوربانە بووم گیانەکەم، من ئەڕۆم بەڵام هۆگر مەشروب خواردن نییە. تەواو. بەڵێن بێت؟ بەڵێن بێت تەواو. باشی گیانەکەم. ئاگاداری خۆت بە گیانم. تۆش هەناسەکەم. ئەوە چیەکەی هۆگر؟ هیچ. هیچ. مەشروبە خۆیت. ئەی بەڵێنی چیت بە مندا؟ ئەو مەشروبەم بەرە. ئەو مەشروبەم بەرە. هەیانە تو تەعقیبی من دەکەی؟ تەعقیبی تۆ ناکەم مۆبایلەکەم بیرچوو بوو هاتم مۆبایلەکەم بەرمەوە تێگەیشتی؟ نا تو لەبەر دەرکەی لە من ڕادەگری دەتەوێ بزانێ من چ دەکەم و چ ناکەم؟ تۆ تووشی نەخۆشی نەفسی بوویت واز لەو مەشروبە بێنە هەمووی ئەو مەشروبەیە وا لە تۆ ئەکات بەس ئەو مەشروبەم بەرە. ئەو مەشروبەم بەرە. نایدەم. هۆگر پێت دەڵێم ئەو مەشروبەم نایدەم. دەرم نایدەم. هۆگر ئەو مەشروبەم بەرە. دەرم نایدەم. داکەوە. وات لە دەست لە من بەرزکەیتەوە ها تۆ زۆر بێسفەتی ئەوە سفەتەکەت بوو هەموو عەشیرەتەکەت و عایلەکەت وازی لە تۆ هێناوە سفەتەکەت بوو بەرامبەر من هەموو ئەو شتەیە وا لە تۆکات بێسفەت بێسفەت بیرێک لە ڕابردووت بکەرەوە بیرت چوو بیرت چوو چیم بە باوکم وت؟ هۆگر کوڕەکەم. بەرە مامە. وەرە بزانە چت پێ دەرم. بۆنە پیسەی استغفر اللە یاڕەبی خودایە. کوڕی خۆم بابەکەی خۆم ئەتوو پێشان چەند کوڕەکی جوان بووی چەند ڕەوەشت بەرز بووی واللە لە جیهان شانازیم پێوە دەکرد دەمگۆ ئەوە زاوای منە بەس ئێستاکە واللە شەرمم پێیە تو زاوای منی. بە قورعان دەچمە هەر جێیەکی باس باسی توە دەرەوە زاواکەی عەباسی دیسان سەرخۆشە لە بن ئەو دیوارەی کەتێ لەو چایخانەی کەتێ کورە عەیب ناکەی کورە شەرم ناکەی یانی ئەتو دەتەوێ ئەتەک هەر جنێو ها بێیە سەر. مامە عەلەم لە خۆی قسان دەکەم کاوامە. خۆم بابی خۆم ئەتو ژنت هەیە برای من ماڵی خۆت هەیە ئێستا کە پێم دێ ڕاست و ڕەوان ئەتو بەتەمانی واز لەو مەشروبەی بینی؟ با انشاللە. یەعنی بەتەمانی جارێشکە ئیش بکەیەوە ئاگا لە ماڵ و مدارت بی. نا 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 نا. هەی سندانت لێ بێ نا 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 داسە دەرێمان بێ شەرمت پێ یەکی وەکو تو زاوای منی هەسە بڕ دەرێ هەسە داوەشێ زەلامە لێ وەڵا هەیان هەیان وەرە بزانم. بەڵێ باوکە کوا هۆگر بۆچی دەرت کرد؟ هۆگر نایە ببتە پیاو. باوکە تکایە تەداخلی بەینی من و هۆگر مەکە تکات لێ ئەکەم. کچەکەم زۆرم لەگەڵ هەوڵدە بە نیاز نییە ئەو مەشروبەی تەرک کا. باوکە من پێی تەرک ئەکەم. باوکە هۆگر لە حاڵەتێکی کەسێکی وەکو ئێمە نییە ئەو توشی نەخۆشی دەرونی بووە ئەو هەزار کێشەی لێ بەسەر هاتووە باوکە تکات لێ ئەکەم سەر مەخەرە سەری تکایە باوکە. کچی خۆم هەتاوەکو واز لەو مەشروبەی نەنی لەو حاڵەتە دەرونیەش ڕزگاری نابی. وانیە باوکە گیان ئەبێ بە خۆشی قسەی لەگەڵا کەم من خۆم ئەتوانم پێی تەرک بم. نەخێر ناتوانی. باوکە ئەتوانم تکات لێکەم واز بێنە. ناتوانی کچەکەم زۆرم لەگە هەوڵدا دەڵێ ئامادە نیمە واز لەو مەشروبە بینم. باوکە من هەوڵی لەگەڵ ئەدەم من جیام و تۆش جیای. جواب دە من کچەکەم قسە هەزارە دووی بەکارە ئێستا پێم بدێ ئەتوو کامەمان هەڵدەبژێری ئەو سەرخۆشە یان بابی خۆت؟ باوکە گیان لەوە تێبگە تۆ باوکمی ئەو مێردمە هەردووکتان هەڵەبژێرم. کچەکەم ئەمن باوکتم لەوی زیاتر مەسڵەحەتی توم لێیە ئەوە سەرخۆشە خزم و کەس هەموو وازیان لێ هێنا حاشایان لێ کردیە. باوکە گیان وا بە دەمی خۆت دەڵێی هەموو کەسێ حاشای لێ کردوە من ناتوانم حاشای لێ بکەم ئەگەر حاشای لێ بکەم ئەکەوێتە سەر جادە ئەو کوڕە شتێکی لێ بێ من شێتەبم. تەواو ئەمنیش دەڕۆم. بمبورە. ئیتر بەسە من وا چمە تاوان باشە مەشروب نەخۆیتەوە نەچی مەشروبیش بکڕیت. باش. خوات لەگەڵ. کاکە وەڵا ئیشێ من نییە وەڵا سەرم لێ دەرناچێم لەسەکەم غەرەتیش کەم دوایە قەردارشم کاتەوە. ئێخ کاکە لۆ نایە دەوامی خۆت بکەی هەیان خان چاوەکەم ڕۆعەکەم یعنی هەر ڕۆژێ بە نەوعەکی مراوغم دەکەی هەر ڕۆژێ بە نەوعەکی نایە فەرموو ئیشێ دوونێ تێشتا مایە تەواوت نەکردیە ئێخە لۆ نایەی تەلەفۆنیش لۆ بکەم. نا وەڵا ما لۆ جواب بداتەوە. هەر هەریش ناگری هەر وچی ئەوەیە کە ئەمن هە تەلەفۆنم لۆ نەکرد بیتن. ئەلێری بیا تا بێتەوە. یاخوا بەخێر بێ کەروبارت بەخێر بێ. کو بە لار و لەنجە دێتن. فەرموو تازەوە دێ هەر نەبایە و نەبارانە وشی ئەوەی هەر تاخیر نەبیتن مێشی لێ میوان نییە. با تەلەفۆنش لۆ بکەم. ئەلۆ. بەڵێ کاک کامەران. بەڵێ چە ئەوە وەختە دێی؟ وەڵا ڕاست دەکەی کاک کامەران بەڵام بەخوا خۆتەزانی وەزعی مێردەکەم تۆزێ باش نیە و ناساخە داوای لێبوردن ئەکەم. کورە بابە ئێرە شەریکەیە ئێرە ئیشە یانی چ بکەم یانی ئێستا مێردەکەشت مەساعە بکەم بێم خزمەتی مێردەکەت بکەم ئەدی ئێرە ئەدی ئێرە پێویست نیە ئەدی ئەلێرە پارەی وەرناگری هەر ڕۆژێ بە نەوعەش مراغم دەکەی وەختی بەم دەکوژی. ڕاست دەکەی کاک کامەران بەخوا هەقی خۆتە بەڵام خۆتەزانی مێردەکەم لە حاڵەتێکایە ئەبێ لەلای بم. جێ بدە هەیان خان ئەمن ئەو قسانە نازانم یان دەوامی ئێرە و شەریکە یان بڕۆ خزمەتی مێردەکەت بکە پێویست ناکە وەختی بەم بکوژی یەک ڕۆژ بکە تاخیر بی بە یەک جاری مێوە. ڕاست دەکەی کاک کامەران گیان بەڵام خۆتەزانی وەزعی دارایی ئێمە چۆنە بەڵێن بێ دووبارە نابێتەوە. ئەمن زۆرم یارمەتی دای مادی و مەعنەوی لە پشتە تو بمە هەرچت ویستە لۆم کردی بەس ئەتوش دەبی چاوت لە ئیشی خۆت بی ئیشی خۆت بە ڕێک پێکی بکەی. باشە تەواو بەسەر چاو. باشە بەس بە شەرتەکی ئەوە دووبارە نەبتۆ چاوەکەم. بەسەر چاو بەسەر چاو. دە بڕۆ. هەیان. ئەرێ براکەم ئەهم کێشەیە چێ لۆ خانیە تو لۆمە دروست کردە برا من ئەمە مەزرەعەی دەفرۆشین عادی دەفرۆشین خانی دەفرۆشین هیچ کێشەکمان نییە ئەتو لۆ هەموو کێشەیە دروست دەکەی لە بۆ ئەو خانیەی چ کورە کاکە کو مەوقعی باش نییە عەلەیکم سەلام عەلەیکم سەلام باشترین مەوقعیە دە وەرە برام وەرە وەرە ئێرە هەموو مەوزوعەکەی عەقدەکەش دەنووسین وەرە خوات لەگەڵ خوات لەگەڵ یاخۆ بەخێر بێن یاخۆ بەخێر بێن سەلامەت بی یاڕەبی. کورە با خزمەتتان بکەم خانیتان دەوێ عارتان دەوێ مەزرەعەی جوان جوانمان هەیە. وەڵڵەهی مامۆستا ئەوەی ڕاستی بێ من نە لۆ عاردی هاتینە نە لۆ خانی هاتینە. ئەوها ئەدی خێرە لە بۆ چ هاتینە؟ وەڵڵەهی مامۆستا ئەوەی ڕاستی بی ئەمە لۆ مەسەلەی هۆگرە فەندی هاتینە. هۆگری زاوا؟ ئا هۆگری زاوات. فەترەک پێش ئێستاکە 50 وەرەقەمان دابوی هەتا ئێستاکە نە تەلەفۆنمان لەسەر دەگری نە جوابیشمان دەداتەوە. چار چیە ئێستا لۆ چ هاتینەوە؟ وەڵاهی لۆوەی هاتینە ئەتو لە جیاتی وی قەردەکەمان بدەیەوە. کورە ئەتو بەڕاستیتە؟ ئەرێ وەڵا بەڕاستیمانە. کورە من 50 وەرەقەتان کو دەدەمێ ئەمن هەر لە مێژە حاشام لێ کردیە بڕۆن شکاتی لێکەن بیخەنە سجن. سجن؟ لۆ ئەوەندە غەشیمی نەما، لۆ ئەوەندە غەریبی نەما، دەتەوێ بینێری دە سجێ. ملی ئۆندە ئەستوور بی، لێ بەخوا پار داتەوە. ئەدی بەتەمای چ ناوگۆ؟ وەڵڵاهی تۆڵەی لێ دەکەینەوە دەشیکوژین. ئەگەر کچەکەت دەتەوێ بێوەژن نەبی، ئەگەر دەتەوێ بە خۆشی بژی، ئەو پارەیەمان لۆ بژمێرە، ئەگەر نا بەخوای چی خراپە پێی دەکەین. کورە گۆ بەڕاستیتانە؟ کورە ئەرێ وەڵا بەڕاستیمانە، دەی خۆ سوعبەت ناکەین. ئەرێ وەڵڵا بەڕاستیمانە دەشیکوژین. دیارە ئەتوو بە قسە قەردەکەی نادەیەوە و چی کوشتمان ئەوجە دەیدەیەوە. ڕاوە کاکە لەسەر خۆ ڕاوە. برای خۆم وەرە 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 پێک دێین پێک دێین. بەڕاست گیانە. کچەکەم. بەڵێ باوە گیان. بابەکەی خۆم چەند جارم پێ گۆتی واز لە هۆگرەی بینە. بۆچی بووە باوکە گیان؟ جواب دەم کچەکەم. تازە دوو کەس هاتبوونە ئێرە. دیارە هۆگر 50 وەرەقی لێ ستاندینە و نایانداتەوە. وەڵڵاه نیازیان پاک نەبوو لێرە ڕۆیشتن گۆتیەوە دەچین دەیکوژین. نا باوکە چۆن؟ جواب دەم کچەکەی من خۆت نەکەیە ساحێب ها. باوکە ئەوە هاوسەری منە. ماشەڵڵا لەو هاوسەرە بە ڕەوشتەی ماشەڵڵا. پێم بلێ ئێستا تو لە کێی؟ لە دەوامم. زۆر باشە زۆر باشە لە دەوام بوو نەکەی خۆت بگەینەوە ماڵێ لێی گەڕێ دەیکوژن چاوی دەردەهات. باوکە تۆ بەڕاستە چۆن ئەهێڵم؟ کچم هەقت بەسەری نەبی ئەگە وها بڕۆ وەڵڵا حاشاش لە تو دەکەم. باوکە من مێردی خۆمم خۆشەوێ. کچم ئەوە پیاوە تۆوەت خۆش دەوێ بەخوای ئەوە هیچ چەتوی خۆش ناوێ وازی لێ بینە. باوکە من وا ئێستا ئەچمە ماڵەوە. ئای کچەکەم کچەکەم ئاخ کچەکەم چەند کەللە ڕەقەکەم. تەلەفۆنش لۆ خانی بکەم ئەو مسوەدەیە بدێ منم تەواوکەم بکاتە کتاب. ئەلو. ئەلو بەڵێ کاک کامەران. باشە هەیان خان؟ خۆش بی سوپاس. هەتا ژوورەکەی من وەرە باشە؟ وەڵای ڕاستی من بیرم چوو پێت بڵێم بەس دەرچووم. لە بۆ چێ دەرچووی؟ وەڵا دەرچوومە دەرەوەی دەوام. کورە بابە ئەتوو ما هاتیە تا دەرچی؟ ڕاستە وەڵا درەنگ هاتم بەڵام پەیوەندیان پێوە کردم کێشەیەکمان هەبوو بۆیە ڕۆشتمەوە. ئێ باشە لۆ دەڕۆی بێ پرس؟ ئەدی خۆم ئەلێرە ڕۆبۆت نیمە ئەدی ئەم مدیرت نیمە؟ ڕاستەکەی وەڵا بەڵام وەکو وتم حاڵەتێکی خێرا بوو ئەبوایە بڕۆشتمایە. ئێ حاڵەتی خێرای چ؟ ئەدی ئەتو نای بەم برێی؟ ئەدی من ئەلێرە چمە ئەدی ئەم مدیرت نیمە؟ هەر عەلەقەم پرسەکەم پێ بکە. وەڵایی ڕاستەکەی بەڵام چی بکەم وا ئەچنە ماڵەوە لە مێردەکەم ئەدەن. دەزانی چیە باش جێ بگرە ئەوە دواین قسەی منە ئەمن هاقم لە مشکلەی تو نیە تو چ مشکلەت هەیە مشکلە لەگە چێ و چ دەکەی و چ ناکەی گرنگ ئەوەیە لە سبەینێ ڕا نێو ئەو شەریکی چاوم بە چاوت نەکەوتەوە. دەزانن زۆر عەیبە ئەنگۆ هاتینە سەر ماری من کورە توخوا عەیب نیە لە بۆ 50 وەرەقەی بێنە سەر مارم. لۆمە عەیبە یان لۆ تۆ عەیبە کورە عەیب ناکەی شەرم ناکەی کورە ئەمە جێ نەما لە دوو تو نەگەڕێی ئەوە لۆ تەلەفۆنی جواب نادەیەوە تەلەفۆن چەند لە مێژە 50 وەرەقەت لەمە وەرگرتیە بە ناوی مەعمەلەی هەتا ئێستاکە یەک فلسیشمان بە چاوی نەکەتیەوە. ئیبراهیم وەڵاهی لە بۆت عەیبە ئەمن چەند جار پارەم دایتەن گۆ لۆ معامەلە ئێستا ئەو پارەتان لە کنمە یەعنی خەریکە حەیا و شەڕەفم بەن لە هەموو جێیەکی باستان کردیە. کورە خۆ دەوێ قەرداریشمان کاتەوە. کورە ئەمە چوینە کن خەزورت خەزورت گۆتی چی لێ دەکەن لێی بکەن ئێستا ئەمەش حوڕی. ئەرێ وەڵڵاهی نییە فلس فلس لێت وەردەگرینەوە وە دەزانی هەوەنتەیە. هەر ئەوە مابوو دەی دەی لۆش ناشم کوژن کورە کاکە خێرتان دەگات یار مەجالەکم دەنێ دەتان دەمەوە خۆ غارم نەدایە. ئەوە لۆ جەناب پارەی قوزەڵ قورتت هەیە بخۆیەوە لۆ جەناب پارەی مەت نیە بدەیەوە. ئەتو لۆ هاتیەوە لۆ هاتیەوە هە لۆ هاتیەوە. تەواو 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 دانیشە. سلام علیکم. سلام بەخێر بێی. من خێزانی هۆگرم. خێزانی هۆگری؟ بەڵێ. خوشکم چەند لە ڕاوەستە ڕاوەستە ئەمە چەند لە مێژە پارەمان دایتە ئەو زەلامەی خۆی لەمە ناکاتە ساحێب. دوای باستێک هان ئەوە هیچ نییە بەینی خۆمان دوای دوای چ باس دەکەی چ باس دەکەی بۆنە بۆن بۆن قوزە قورتی لێ دێتن. هۆگر تەواو پارەکە چەنە؟ 50 وەرەقەیە. هان چ دەکەی؟ چێوە دەچی خوشکم؟ من بایی 40 وەرەقە ئاڵتونم هەیە ئەتان دەمێ بیبەن بیفرۆشن و واز لە هۆگر بێنن. ئەوەی چ کاکەم بەخۆم دەتان دەمەوە تەواو. لێی گەڕێ بڕۆ بینە. بڕۆ بینە بڕۆ. هەیە کورە وەڵای زۆر عەیبە لە بۆم قسەی مەکە قەت نەمزانی قسەی مەکە کورە ئەمە شەش ڕۆژ لە دوو تو دەگەڕێن هەتا ماری تومان دیتەوە بە ئاسانی بە تەمای بچینە دەرێ. وەستاکەشی تیایە. وابزانە ئەتوو لە زێڕ و شتی وا دەزانی فەترەک بلەکم بیداری شت دەکە بزانە تەواوە ڕەقەم لەسەرە. کاکە وەسڵەکەشی لەگەڵایە. تەواو بۆ زێڕە. باشە مشکیلە نیە. ئەمە ئەوی دەبەینە بازاڕێ ئەگە چل وەرەقەشی کرد قسەی ناکەین مشکلە نییە بەس وەڵڵاهی یەک وەرەقە کەمتر بی دێینەوە یەکانە ئەو وەرەقەشت لێ وەردەگرینەوە هەتا دەگەینەوە حەقی خۆمان. با بڕۆین. با بڕۆین. بەسە خواحافیز. خواحافیز. هۆگر لەوەتی وازت لەو دوکانە هێناوە زانی ژیانمان تێک چووە شەوان ناخەویت بە ڕۆژا سەرخۆشیت فەرموو ی قەرزی ژاتە سەری بۆ من نەمزانیەوە کە تۆ قەرزاریت ها بۆچی شتی ژیانی خۆت لە من ئەشاریتەوە ئەو هۆکارەم پێ بڵێ خراپم بۆت خۆشم ناوێیت بە هەموو شێوەیە لەگەڵتانیم دەبا شتێکی تریش هەیە پێت بڵێم لە شەریکە دەرکرام. لەبەر چ؟ لەبەرەوەی دەوامم مەزبووت نییە، لەبەرەوەی کە باوکم تەلەفۆنی کرد وتی ئەو پیاوانە هاتوونەتە سەر ماڵتان بە پەلە هاتمەوە. ئەمەش هەر هۆکارەکەی تۆ. هەتا کەی وا ئەکەیت؟ بۆ نایەی بچینە دکتۆرێک؟ تۆ تووشی نەخۆشی نەفسی بوویت. باش باشە هەیان دەچینە دکتۆر. هەیان بەڕاستیەت و لە بۆت سەلماندم کە ئەتوو باشترین کەسی ناو ژیانی منی، کە ئەتوو هەموو کەسی منی، کە ئەتوو ئەمنت بەبێ مەسلەحەت دەوێ، کە ئەو خۆشەویستیەی توم نەبیە من چ بکەم؟ هۆگر. تەنها یەک تکام لێت هەیە بۆ وات لێ هاتووە ئەو سەبەبە بە من بڵێ تەنها تکای ئەوەم هەیە بۆ تۆ. هەموو شتەکەت پێ دەرم. بە منی ئەڵێیت؟ گوێم لێتە بە قوربانە بم هەمووم بۆ باس کە بەس بزانم چەند ساڵە بۆ لە منی ئەشاریتەوە گوێم لێتە. ئەیان ئەو مۆزوعە زۆر دوور و درێژە. گوێم لێتە. ئەلێکەم بۆ لەت باس بکەم. گیانەکەم باسی بکە. ئەلو. ئەلۆ گیانە کاکە. دادە سەنار کوی؟ چۆنی بۆ قوربان باشی؟ هەتوو باش بی باشم لە چوێن دەری دادە؟ وەڵا لە ماڵم خەریکی خواردن لێنانم تۆ چۆنی چی دەکەی لەگەڵ ئیش و کار چۆنی؟ وەڵایی دادە زۆر باش نیمە. بۆ؟ دادە ئەرێ ئیشەکم پێتە دەتوانی بێ یەکنە من؟ بەسەر چاو بەس بەخوا ناڵێمەوە خەریکی خواردن لێنانێم. با یاسین بێتەوە خواردنی بۆ دانێم دێمە خزمەتت تۆ لە کوێی؟ لە ماڵێمە دادە. باشە بەقوربان چاوەڕێ بە دێمە لات باشە؟ باشە دادە بەس توخوا بە تەنێ وەرە باشە؟ بۆ؟ چی بووە؟ هیچ نەبووە نا بەس ئیشەکم پێتە. بەخوای ترسام دڵم لە لاتە زوو دێم زوو دێم چاوەڕێ بە. باشە باشە خوات لەگەر. خوات لەگەڵ. خواحافیز دادە بەخێر بێی. قوربانت بم جەرگی دادە وەڵاهی هەر نەمزانی چۆن هاتم و ئەو سایەق تەکسیە مێشکیم برد ئینجا لە بەیانی یاپراخ لێ دەنێم بۆ یاسین دمی لێ نەدا بەس نەمزانی چۆن هاتم وەڵا مێشکی ئەو سایەقەم برد ئەرێ و چی بووە ئەم شەوەشیە لە پشت تەلەفۆن؟ وەڵاهی دادە ئەتو پێم برێ کاک یاسین کووە؟ باشە بەقوربان وەڵا لێتی دەپرسی دەیگوت سڵاوی منی پێ بگەیەنە گە چوویە لای. دادە تخوا ببورە عەزێتم دا هینام ئێرە ئەمن دەهاتم بەس بەخوا لەبەر کاک یاسینی پێم عەیب بوو. نا قسەی وا مەکە بەقوربان جا فەرقمان چیە من هاتمە لات بەس پێم بڵێ من ئاوە تۆ بێتاقەت دەبینم وەختە جەرگم ئاور بگرێ چی بووە؟ وەڵاهی دادە نازانم کو پێت برێم. دە بیڵێ بەقوربان بیڵێ چی بووە؟ دە بیڵێ دەی بەقوربانت بم ئەوە دڵم هاتە دەرێ. دادە ڕاستەکەی ئەتوو بەخۆت ئاگات لێ بووە من ئەو ماوەی خەریکی ئەو دوکان دانانەی بووم. وایە بەقوربانت بم وایە. بەخۆت دەزانی من هیچی وام نەبوو ئەو دوکانم هەموو دانا هەمووی بە قەرد. دەزانم دەزانم یاخوا خوشکت کوێر بێ بێکەسی بێکەسی. خوا نەکا دادا. دادا ئەوجا. چی بووە بە قوربان شتێک ڕوویداوە لە دوکان چی بووە؟ دە بیڵێ بە قوربانت بم. دادا. ئای گیان. ئەو ئەشیانەی هینابووم هەمووی بە قەرد بوو. باشە ئەمنیش نەمزانی لۆگۆی فەیکیان لێدابوو لۆگۆی ئەوەیان لێدابوو هەموو expire. ئەمە کەی ئەم شتە ڕوویدا؟ هەر دوونێکە وەزارەتی سەحە هات هەمووی لێ فرێدا. گاڵتە دەکەی؟ بۆ خاتری خوا چۆن شتی وا دەبێ؟ یانی ئێستا هیچ نەماوە لە دوکانەکە؟ نا وەڵا دادە شەش دەفتەری. خوشکت کوێر بێ شانسم نەهێنا لەوەش. یاخوا بمرم چیت بۆ بکەم چیت بۆ بکەم ئەی هاوار بە ماڵم. دادە وەزارەتی سحەی هات هەموویان لێ بردم. یاخوا خوشکت کوێر بێ جا کەسیش ناناسین پێی بڵێین یاسین بڵێ کەس نەناسێ. دادە کەچی نییە کەچی نییە هەموویان پاک کردەوە لەبەر چاوم. ئەی بۆ خاتری خوا خوشکت کوێر بێ چی بکەین چی بکەین زێڕیشم پێوە نییە هیچم نییە بۆت بفرۆشم چیت بۆ بکەم خوشکەکەت کوێر بێ چیت بۆ بکەم. نازانم دادە نازانم نەمزانی بە کوێ برام بە خۆت دەزانی نە برایەک نە داک نە باب. کەسم نییە رەتوم هەیە هەر هانام لۆ تو هینایە دادە. وایە بۆ قوربانت بم وایە قەینا چاکت کرد بە منت وت بەس یاخوا خوشکت کوێر بێ خۆ هیچ دەسەڵاتێکم نییە چیت بۆ بکەم. دادە نازانم چ بکەم دادە شەش دەفتەرم لەوانە قەرد کردیە ئێستا دەمکوژن ئەگەر نەیاندەمەوە. ناکرێ قسەیەک شتێکیان لەگەڵ کەین تەلەفۆنێکیان بۆ بکە با لێیان بپاڕێمەوە دەست بە داوێنیان بم دەی بە قوربانت بم. دادە کەچی نییە ئەمن هەزار جار پێم گۆتی نە یەک دەقەوە لۆی دەکەم. قەیناکە قەیناکە من لێیان دەپاڕێمەوە خوایشیان لێ دەکەم بەشکو قەبوڵیان کرد دەی بە قوربانت بم خوشکت کوێر بێ. بێکەسی بێکەسی بۆیە وامان لێ دێ ئەم شانسە. ئەلو کاک یوسف. ئەرێ کاکە چ بوو پارەکەت پەیدا کرد؟ ناوەڵا کاک یوسف کاک یوسف خێرت دەگاتێ تۆر مساعدەکم بکە هەندێک لەسەرم ڕاوەستا بە قورعان کاکە وەزارەت سەحە هەمووی لێ پان کردم ئێستا من نازانم قوڕی کوێن دەربەسەرە خۆم بکەم. ئێستا من ئەو شتانە نازانم تۆ لە دوێنێوە هەر دەپاڕێیتەوە پاڕانەوە و شت نەما ئێمە پارەمان داوە بە تۆ کاکە تۆ لە هیچ شتێک نازانی بۆ بە ئێمە دەڵێی نسبەت دەدەمێ تۆ پارەکەی ئێمەت خوارد تۆ فێڵت لە ئێمە کرد پارەکە هی من و ڕەئوفە. یەکە و سێ دەفتەرت لە ئێمە وەرگرت تۆ چوی بە پارەی ئێمە کەسابەت بکەی ئێمە چوزانین تۆ لێ نازانی و مەوادی بەسەرچوت دەدەنێ. تخوا تخوا کاک یوسف بەقوربانی چاوت بم دەستت ماچ دەکەم لێت دەپاڕێمەوە من خوشکیم تۆ ئەو خوایە کاتێکمان بەرێ دەرفەتێکمان بەرێ بزانین شتێک ناکەین بۆ خاتری خوا ئەو برای من کەسی نییە بۆ خاتری خوا دەرفەتێکمان بەرێ شتێکت بۆ دەکەین هەوڵێکت بۆ دەین لە لایەک شتێک جێبەجێ دەکەین ئا بە قوربانت بم کاک یوسف. خوشکی بەڕێزم چاوەکەم ئێمەش ئەوە چەند ساڵە کار دەکەین و هەوڵ دەدەین تا بتوانین ئەوەندە پارە کۆ کەینەوە کاکیشم زۆر بە ئاسانی ئەو پارەی لە دەستمان دەرهێنا بابە ئەوە منیش هیچم نەکرد ئەی ڕەوف بەخوا ڕەوف ئەوەندە کەلە ڕەقە ئەڵێ ئەو پارەم نەدەنەوە من ئەیکوژم بۆیە منیش ئاسانکاری بکەم ڕەوف ئاسانکاری ناکا بەخوا وا لەلام دانیشتوە دەڵێ هەر دەمەوێتەوە. خوشکی بەڕێزم من ڕەوفم هەتا دوو ڕیژ تر ئەگە پارەکە دەهێننەوە باشە ئەگەر نا دەیکوژین. بۆ خاتری خوا بە قوربانتان بم چاوتان ماچ دەکەم لێتان دەپاڕێمەوە دەکەومە سەر پێڵاوەکانتان بیکەنە خاتری خوا و پێغەمبەرە و برای من بێکەسە بە قوربانتان بم مەیکوژن کوڕە کوشتنی چی کوڕە من کەسم نییە بێکەس دەم مەرە و برایەمەیە توخوا بێ پشت و پەنایە بە قوربانتان بم ڕاوەستن لەسەری دەرفەتێکمان دەنێ. قەپاتی کرد بەس تۆ بیڵێ بەس تۆ بیڵێ هەر شتێک بڵێ من بۆت دەکەم ئێستا ئی هاوار چی بکەین دادا یانەوەتە دەویە من چ بکەم سەری خۆ مەرگرم و بچمە ئەوروپا بۆ کوێ دەڕۆی جا خۆ من جەڵدە لێم دەدا لێرە بە تەنیا یان دەبی ئەو خانەیە بفرۆشین خانوو ئەرێ وەڵا دەبێ ئەو خانەیە بفرۆشین توش لە حەقی خۆت خۆش بی بیدەمەوە ئەو قەردەی ئەگەر نەدەی بچمە ئەوروپا چ بکەم یان دەمکوژن. نا نا کوشتنی چی و ڕۆشتنی چی جا خۆ من بەبێ تۆ ژیانم نییە دەزانی چۆنە لێگەڕێ وەختێک تۆ نەبی خانوم بۆ چییە بە قوربانی تۆ بێ. وەڵا دادا من زەمیریشم قبور ناکا بەس ئەمن وەعدت پێ دەدەم هەر کاتێک شتەکم بێتە دەستی تۆرت لۆ دەکەمەوە. بە قوربانی تۆ بێ هەزار خانووی ئاوا بەس با پرسیارێک بە یاسین بکەم خانوو چییە بە قوربانت بم هەموو شتێک پێشکەشی تۆ بێ خوا دەکات تۆ دەمێنی و بە ساغ و سڵامەتی. ئێ دادە کاک یاسین چ ئیلاقەی بەو مەوزوعەی دایە مادەم ئەتوو ڕازی بی ئەو حەقی چیە؟ ئێ بە قوربان ئەویش هاوسەرمە دەبێ پرس و ڕایەک بە یەک بکەین وەنیە بە قوربانت بم ئەنا خۆ من حیچم بۆ گرنگ نیە لە حانای تۆ. باشە دادە بەس ئەوەندەی بزانە ژیانی من ئێستا لە ناو دەستی تووە. نا بێخەم بە بەقوربان وەعدت دەدەمێ بێخەم بە ئە لە ئێستاوە بزانە ئەو خانووەمان فرۆشتووە بۆ قەرزەکانی تۆ. قوربانت بم دادە. بەڵێ کاکە باشە باش ئەی پێم بڵێ ئاسنەکە چەند مەترە؟ کاکە ئیشی ئەو کابرایم لۆ تەواو کەن ئەوجە ئیشەکەی دیکە دەست پێ دەکەین باشە؟ باشە برا باش باشە خوا لەگەڵ. ژنەکە بەخێر بێەوە. چۆنی بە قوربان باشی؟ لۆ ئاشپرزەی؟ کوا ئاشپرزە نیم. خۆ هیچ نەبووە؟ وەڵی شتێکی وا نەبووە بەس. چیە ماڵی هۆگری برات؟ هۆگر کو بوو باش بوون؟ سڵاوی دەگەیاندی. عەلەینا عەلەیکە سەلام. بەس موشکلەیەک ڕووی داوە. خێر؟ هۆگر یاخوا کوێر بم زەرەری کردووە. ئێ باشە لۆ زەرەری کردیە؟ هەموو ئەشیاکانی expire بووە. ئاخر ئەمن پێم گۆ پێم گۆ ئیشی خۆت عەیبی نیە لۆ دەستکاری ئیشی خۆی دەکا ئەو کوڕە. ئەی چی بکا فەقیرە گەورەیەک نیە نەسیحەتێکی کا ڕێیەکی بۆ پیشان دا پشتی نیە داماوە بۆیە ئاوای لێ دێ. گەورەو کاملە ئەقە پێم بڵێ ئیشەکە غەڵەت بی لۆ دەیکا ئیشی خۆی هیچ عەیبی نەبوو لەبەر چی ئەو ئیشەی کرد؟ تازە ئەوە ئیشەکە ڕووی داوە. ئێ باشە ئێستا چ دەکا؟ داماوە هەڕەشەی کوشتنی لێ دەکەن. ژنەکە، خۆ شار بێ میر و حاکم نیە بیکوژن. ئەی قەرزداریانە و ئەویش هیچی نیە بیداتەوە چی بکات؟ باسی ئەو خانووەمان کرد. کامە خانوو؟ ئەو خانووەی بە نێو هەردووکمانەوەیە قەرارە بیفرۆشین. ئێ با بیفرۆشی، قەردەکەی خۆی پێ دەداتەوە تەواو. من پێم گوت بەشەکەی منیش بۆ تۆ. ژنەکە، ئەمن بە هیچ شێوەیەک ڕازی نیمە. ئێ دەزانم، دەزانم بەس شتەکە تازە ڕووی داوە، چی بکەین؟ من کوتم ڕازیم. حاشای لێ بکە. حاشای چی بۆ خاتری خوا من ئەرەو برایم هەیە. پێت دەڵێم حاشای لێ بکە. توخوا یاسین وا مەکە من ئەرەو برایم هەیە. ژنەکە، پێت دەڵێم حاشای لێ بکە یان ئەمن یان برایەکەم. ئەلۆ. ئەرێ کاکی من تەمسیلمان جوان بوو ها؟ کورە وەڵای یوسف یەک تەمسیلتان کرد بە خۆت و ڕەئوفی هەر شتی وام نەدیتبوو. ئێ ئەی پارەکەمان کەی دەدەیتێ؟ وەڵا دەتاندەمێ ڕاوەستە کاکە وە جارێ خوشکم گۆتی پرسێکی بە مێردەکەم دەکەم با پرسێکی پێ بکا ئەوکات خەبەرت دەدەمەوە باشە؟ ئێ کاکە گیان تۆ گوت ئیشەکە تەواو بێ یەکەو دە وەرەقەتان دەدەمێ. ئێ کاکە دە ڕاوەستە با خانەکە بفرۆشرێ بەس یەکی دە وەرەقەتان نادەمێ بەخوا یەکی پێنج وەرەقەتان دەدەمێ. کاکە تۆ هات بە ئێمە گوتوە گەر نا بەخوای بە هەموو خەلک درم تۆ فێل لە خوشکی خۆت کردوە. هەر ئەوە مابوو یوسف. دەی ئەو ئیشەشم لەگەر ناکەی. کورە یوسف ئاگادار بە ئەو مەوزوعە یەک کەس بیزانتەوە بە قورعانە العظیم یەعنی هەموو شتەک لە بەینی مە خەڵاس دەبی. یەکەو دە وەرەقەمان بدەی و باسی ناکەین. نا نا تەواو دەی دەتان نادەمێ سەرو حەفتان دەدەمێ. دە یاڵا با بتبینین. دە یاڵا یاڵا باشە. دە یاڵا خواحافیز. دە یاڵا یاڵا حەیاتم خواحافیز خوا ئاگادارتان بی. ئەلۆ ئەلو دادە گیانە بە قوربانت بم دادە چ بوو؟ خوشکت کوێر بێت لەگەڵ یاسین قسەم کرد خوا نەکا چ بووە خێر؟ وەڵی ئەوەی ڕاستی بێ ئەزانم چۆن پێت بڵێم یاسین ڕازی نەبوو. دادە ئەو حەقی چییە ئەو لۆ تەداخولی بەینی مە دەکا؟ بەس بە قوربانت بم بێ خەم بە خوشکت قسەی لەگەڵ کرد ڕازی بوو بەس سەد بریا ڕازی نەبووایە. دەی لە خوای بە زیاد بی بەس لۆ لۆ ڕازی نەبوو ئەو تێناگەم مەخسەدت چییە دادە؟ زانی چی کاکە گیان خەمت نەبێ خانووەکە هەمووی هی خۆتە بەس یاسین وتی نابێ ئیتر کاکت بێتە ماڵمان فەترەیەک لێم دوور بە تا بزانم چی دەکەم. باشە دادا دادا بەس ئەها لە دەرێک دەبینین وەنیە؟ ئا ئا بێخەم بە جار و بار خۆ نتبینم گیانیش دەدەم هەر دەتبینم لە دەرەوە موعید دادەنێین باشە بێخەم بە بە قوربانت بم بەس ئیترەوە بڕۆ قەرزەکانت بدەوە بێخەم بە خوشکی خۆت لە پشتە. باشە دادا ئەها بەس سبەینێ حازر با دێمە دووت دەچین وەکالەت لۆم حامی دەکەین. هەتا خانەکەی بە ناوی ئەو کابرایە نەکەین کاکە وەڵا هەتا نەمکوژن چ بکەم. باشە بە قوربان باشە بە قوربان هەزار دانە ماڵی ئاوا بە قوربانی تۆ بێ من حازرم دێم لەگەڵت بەس یاسین با نەزانێ باشە بۆ خۆم تەلەفۆنت بۆ دەکەم. باشە دادە گیان مەمنونم دەست ماچ دەکەم دادە. قوربانت بم خوات لەگەڵ بێ ئاگات لە خۆت بێ خەفەت نەخۆی. باشە بە قوربان خوات لەگەر مەمنونم مەمنونم. خوات لەگەڵ بێ خوات لەگەڵ. هۆگر تۆ لە کاتی هاوسەرگیری قسەیەکی کەس بۆ من باس کرد وتت لەگەڵ زاواکەمانا کێشەی کۆمەڵایەتیم بۆ دروست بووە ئێستا باسی شتێکی کە بۆ منەکەیت. ئێجانە نەمزانی چت پێ برێم نەمدەزانی کو پێت برێم کو تێت بگەینم ئەو باشترین قسە بوو. ئەوانت تاوانبار کرد خۆت باش کرد لای من بەڵام ئێستا تۆ تاوانباری و ئەوان باشن. باشە خوشکەکەت ئەم هەموو باشیەی هەبوو بۆ تۆ ئەم هەموو شتەی کرد لە پێناوی تۆ. بۆ نەچووی بیبینیت؟ بۆ نەچوویت؟ هۆگر تۆ زۆر بێسفەت بوویت هەر بڕۆشتیتایە ئەو خوشکەتە ببینیایە بێ ویژدان بێسفەت. هەیان چاوەڕووم نەبوو. چاوەڕووت نەبوو؟ بۆچی چاوەڕووت نەبوو؟ ئاخر نەمدەتوانی بچمە بەرامبەری، نەمدەتوانی بەرامبەری ڕابوەستم و بیبینم. ئەم شارە گەورەیە شوێنێکی تیا نەبوو بێت زی مێردەکەیەوە بێتە دەرەوە بتبینێ؟ ها؟ بەس تۆ بێسفەتیت، تۆ ڕاستت لەگەڵ من نەوت. باشە شتێک بووە بە گرێ لە مێشکی منە. تۆ چەند ساڵە ئەم شتە ڕووی یاوە، بۆچی شەش مانگە باری دەروونی تێک چووە؟ بۆچی شەش مانگە دەست بە مەشروب خواردن کردووە وازت لە ئیش هێنان وازت لە ئیش کردن هێناوە بۆچی دەست بە قەرز کردن کردووە باری دەروونی تێک چووە بۆ لەم شەش مانگایە ئەمە ڕوویە ئەوەم پێ بڵێ. ئەیا شەش مانگ لەمەو پێش خوشکم و زاوایەکەمانم دیت. جانەکەم تەواو تەواو کورە کاکە وەڵا ئێستا ئیشم هەیە بە قوڕان وا دەچمەوە دوکانەی. نا نا بێ خەمە باشە ئەشیاکان هەمووی ئەسڵە دەی وەنیە بەس پارە و شتی بین دەزانین چەندەکە ئاسۆ ئاسۆ جارە خوا حافیز ئاسۆ. ئیدی لەو ڕۆژەوە شەوانە کابوس دێتە خەونم شەوانە ئازار دەچێژم بە ڕۆژەکەم لە خۆم نییە هەر لەبەرەوەی مەشروبی دەخۆمەوە هەر لەبەرەوەی تووشی هەموو شتەکی بوویمە کە نازانم بە خۆشم چ دەکەم. هۆگر هەر کەسێک لەم ژیانە کە تاوانبار بێت ئەبێ باجی هەڵەکانی خۆی بدات. هەیانە من تاوانبارم هەیانە من هەتا سەر ئێسقان غەڵەتم بەرامبەر خوشکی خۆم زەنجی خۆم خینی خۆم کە لە یەک داک و بابینە مافی ویم خوارد هەتا ئەو داوای لێکردم گوتی هۆگر جار جار هەر سەرەکم لێدا ئەمن ئەوەندەشم نەکردیان ئەمن ئەوەندە پیاوەتێشم تێدا نەبوو هەیان ئەمن حەیوانم هەیە بەشەر نیم ئەمن دڕندەم هەیان دڕندەم. وەرەوە سەر خۆت ئەبێ خۆت لە تاوانەکان پاک کەیتەوە هۆگر ئەبێ خۆت پاک کەیتەوە. پاک نابمەوە کارێکی وام نەکردێکەوە هەبا ئاسان پاک بمەوە لەو هەموو گوناح و تاوانەی. ئەبێ پاک بیتەوە. ئێ چۆن؟ ئەلێرە دانیشە ئەلێرە. بەخێر بێن. ژنەکە کێ لۆ قسەی ناکەن؟ کێ ژنەکە؟ کێیە؟ هۆگری برامە. چی؟ پەیامی خێزان. هەستم بڕۆنە دەرێ هەستم بڕۆنە دەرێ ژنەکە بڕێکە هەستم بڕۆنە دەرێ هەستم بڕۆنە دەرێ هەستم پێم بڵێ بە چ چاوەڕۆکێ تو هاتی ئێرکوانە پێم بڵێ. کاک یاسین بە گەورەی خۆت بیبوورە. بوران مێردەکەی تو ئەو غەدرە گەورەی لە خوشکی خۆی کرد. لە. میراتی بێبەشی کرد. ئەوە بەشەرەوە. هەستە بڕۆ دەرێ. هەستە بڕۆ دەرێ. ژنەکە. با بڕۆن. هەستە. هەستە. کاک یاسین هۆگر زۆر غەڵەت بوو هاتووە لە تاوانەکەی پاک بێتەوە تکایە لێی ببوورە. ڕەیان گیان هۆگر چۆن لە ڕووتەوە دوای و چەند ساڵە هاتیە ماڵمان ها هەر ئەوەندە ئیشت پێم بوو تا خانووەکەت فرۆشت تۆ نەدوت بە تەلەفۆن ئاگامان لە یەک دەبێ دادت هەر ئەوەندە دادت بوو هەتاوەکو خانووەکەی بۆ فرۆشتی. خەجاڵەت بی باشە خەجاڵەت بار بی هۆگر. هەتوو هەتوو چ چاوەڕوەکت هەیە تو هەتوو کوتانیت بێ ئێرە. هەقی خۆتانە هەرچی بڵێن غەڵەتێکی گەورەی کردووە بەڵام بە گەورەیی خۆتان لەبەر خاتری خوای گەورە لێی ببورن. هەیان گیان ئەوە غەڵەت نیە ئەوە تاوانە تاوان چۆن ئینسان لەگەڵ کەس و کاری خۆی شتی وا دەکا. هەستن هەردووکتان بڕۆنە دەرێ لەو ماڵەی هەستن. تکایە ئەویش باجی تاوانەکانی خۆی دا قەرزار بوویەوە تووشی نەخۆشی نەفسی بوو تووشی غەڵەت بوو تووشی مەشروب خواردن بوو تووشی نەخۆشی نەفسی بوو شەو و ڕۆژ خەوی لێ ناکەوێ ماڵی لێ تێک چووە تکاتان لێ ئەکەم. هەیان گیان من گەردنی ئازا ناکەم من خوشکی نیم من هەموو کەسم ئەرەو برایم بوو من گەردنی ئازا ناکەم لێی خۆش نابم. لە پاش سێ گوت تەماشا چاوەکانم بکە لە ئیشی حەدادی هەردوو چاوم لە دەستدا خوشکەکەی تو زۆر زۆر لە تو بەوەفاترە هەتا ئێستا لەگەرم بایتەوە بە قوربانی چاوت بم بە قوربانی چاوت بم بەڵام بە تو ئەتو بەشەر نییە تو دڕندەی هەستە بڕۆنە دەرێ هەستە بڕۆنە دەرێ کاک یاسین دادە. دادی تۆ نیم. ئەمن هاتیمە ئێرە پەشیمانم. هاتیمە ئێرە شەرمەزارم. ئەمن باجی هەموو تاوانەکانم دا. ئێستا هاتیمە ئەوەی لە سەرمە و پێم دەکرێ دەیکەم. دادە تخوا لێم خۆش بە دادە. دادە ئەتو بە خۆت دەزانی. ئەتو بە خۆت دەتزانی کە من قەت حەزم لێ نەبوو بە فەقیری بە فەقیری گەورە بم. زۆر ویستم ئەو خانیەی بکەمە بزنس و ببمە ساحێب شت. بوومە ساحێب شت. بەس قەت خێرم لە هیچ نەدیت. ئێستا هەموو شتێکم هەیە بەس خۆشەویستیم نییە. خۆشەویستیت نییە وەنیە؟ ویژدانم نییە. ئێستا ئازارم هەیە دادە. ئێستاکەش هاتیمە هاتیمە دەمەوێ پێکانتان ماچ کەم لێتان پاڕێمەوە لێم خۆش بن. دوای چی دوای چی کامە پەشیمانی من لێت خۆش بم خوا لێت خۆش نابێ. ژنەکە بە هیچ نەوعەکێ من لێی خۆش نابم پێتان دەڵێم هەستن بڕۆنە دەرێ لەو ماڵەی هەستن. کاک یاسین ئەمن هاتیمە ئێستا خانێکم هەیە قەرارم دایە ئەو خانەی دەفرۆشم هەرچەندە حەقی خوشکم لەوانەیە کەمتریش بی لە قانون بەس ئەمن دەیکەمە نیوە بە نیوە نیوە بە نیوەی دەدەمێ بەس لێم خۆش بن ئەمن چونکە ئێستا تێدەگەم. ئەوە پارەمان ناوێ ئەمن خوشکتم لە پشتە خوشکت ئەمن خوشکتم لە پشتە. ئەمنیش هەموو کەس حاشای لێ کردم هەر هەیان بوو لەگەرم مام ئێستا تێگەیشتم ئێستا تێگەیشتم کە ئافرەت چەندە پیرۆزە چەند گەوهەرێکی بەنرخە ئێستا تێگەیشتم کە ئافرەت ئەگەر داکت بی ئەوە جەرگی وی و دەتپارێزی ئەگەر خوشکت بی لە پشتتە دایم ئەگەر خێزانت بی دایم بە وەفایە لە بۆت ئێستا من تێگەیشتیمە و شەرمەزارم هاتیمە دەمەوێ پاک ببمەوە تخوا لێم ببورە. یەک شت پێ بڵێم ئەتوو بەشەر نی ئەوانە بەشەرن. ئەوانە ڕۆمانێکن دەبی بخێنرێنەوە. ئەوانە ڕۆمانێکن دەبی بخێنرێنەوە.